لە ئینسانا لە پشتەوە غودەیەک هەیە پێ وترێ غودەی سنەوبەری پێ وترێت چاوی سێ کەس چاوی بینیوە لە پشتەوە بێ چاوێکتان بینیوە لە ناو قوڵایی ئەشکەوتی کاسەی سەرا بێ هیچ شتێکی لێوە دیار نەبێ بەڵێ ڕووناکی بۆ ئاباتە ژوورەوە چاو پێڵێ ئیستاکێنە ئەوە بەڕاستە شەوەیان ڕۆژە شەویان ڕۆژە باوکی من شەوە ئا ئێستا لاشە ئەڵێ تەوقیتەکەت هاتووە ئێستا شەوە ئەبێ بخەویت ئەو pineal gland ە هۆرمۆنێک دەرەکا پێوترێ میلاتۆنین ئەڵێ ئەبێ بخەویت گەورەیی ئەو ڕژێنە لە مێشکا جووت نییە یەک دانەیە ڕێک لە سەنتەری مێشکایە هەموو ئەندامەکانی ئینسان خوای گەورە بە جووتی دروست کردووە غەیری دڵ نەبێ بەڵام ئەم ئەندامەش یەک دانەیە لە پشتەوە درێژەکەی یەک سانتیمە پانەکەی نیو سانتیمە 175 ملی گرامە یەتە بەرچاوتان یعنی گرامێکی تەواو نییە ئەو کۆنترۆڵمان ئەکات ئەڵێ ئیستاکێ نا شەوە و ئەبێ بخەویت میلاتۆنینم بۆ دەرکردی بۆی ئیسراحەت کەی ئیستاکێنە میلاتۆنین هەیە بە حەب لەناو سەیدەلەکان ئافرۆشنێ خەوی پێ ڕێکەخرێ بەڵام چاوەڵێ وەڵا وا نییە وەڵا ئەوە ڕووناکیە و ئەوش گڵۆپە و ئەوەش وەڵا شەو نییە لەبەرئەوە پێی وترێ ژەهراوی بوونی ڕووناکی. لەبەرئەوە لاشە، مێشکیش لە پشتەوە، چاوی سێیەمیش سەری لێ ئەشێوێ خوایە ئەڵێ شەوە، کورە ڕۆژە، ئەرێ کاکە یە فتوایەکم بۆ بەن تخوا ئێستا شەوە یان ڕۆژە؟ ئەگەر شەوە ئەم ڕووناکی و ئا ئەم هەموو شەو چراخانە چیەکا لێرە؟ ئەگەر ڕۆژیشە کوا خۆر بۆچی دیار نییە؟ ئەی بۆ دەرەوە تاریکە؟ لەبەرئەو لاشە سەری لێشێوێ. خوای گەورە بە گلاندێکی بچکۆلە هەموومانی کۆنترۆڵ کردووە بۆیە فەرمێ وخلق الانسان ضعیفا ئینسان بە ضعیفی دروست بووە بە یەک شتی ئاوا هەموو لاشەی کۆنترۆڵ بووە.